سلاو هاوڕێیان، ئەمڕۆ یەکەم ڤیدیۆ لە بەشی هەشتەم لە ڤیدیۆکانی channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت دەست پێ دەکەین هاوڕێیان. واتە ئەم channel ە کە نزیکەی 2 ساڵ و 5-6 مانگە کە ئێمە بەردەوامین و بە شێوەی ڕێکوپێک ڕۆژانی شەممە، دووشەممە، چهارشەممە و هەینی ڤیدیۆکانی سەبارەت بە cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکتڕۆنی لەناو ئەم channel ە بڵاوەکەینەوە، کە تاکو ئێستا بەڕێزانم نزیکەی 360، ئەمە 363مین ڤیدیۆیە کە هەرەکو گوتم بەشی هەشتەم ئەمڕۆ کە یەکەم ڤیدیۆ دەست پێ دەکەین، کە لە هەشت بەش پێک هاتووە ڤیدیۆکانی ئەم channel ە، کە هەر بەشێکیش نزیکەی 40، 50 بۆ 60 ڤیدیۆ ئێمە بڵاومان کردیتەوە. و ئازیزان، هەموو نیەتی ئێمە ئەوە بووە کە خەلکی هەرێمی کوردستان یاخود خەلکی کوردستان بە تایبەتی هەموو کوردێک سوود لەو channel ەی وەربگرێ و ئێمەش بە بەردەوامی هەروەکو گوتم کە بە شێوەی ڕێکوپێک ڤیدیۆکانی سەبارەت بە cryptocurrency لەناو ئەم channel ەمان داناوە. بەڕێزانم، نیەتی ئێمە تەنها ئەوەیە کە بەڕاستی خەلکی هەرێمی کوردستان بە شێوەی ئۆنلاین بتوانێت کار بکات بەبێ ئەوەی منەت بە هیچ دام و دەزگایەک یاخود حیزبێک هەبیت و بتوانن لە ڕێی ئەو channel ەوە بەڕاستی ئێوە لە ڕێی دراوی ئەلکتڕۆنی یاخود لە ڕێی دۆلاری ئەمریکی بتوانن قازانجێکی باش بکەن ئینشاڵڵا. هەرۆکو گوتم کە ئەمڕۆ ڤیدیۆ یەکەمە لە بەشی هەشتەم، ئێمە بە پوختەتر دێینە ناو مەوزوعی cryptocurrency لە ڤیدیۆکانی بەشی هەشتەمدا، بۆ ئەوەی زانیاری ئێوە زیاتر ببینە سەرەوە لە بواری cryptocurrency و هەروەها خەلکی هەرێمی کوردستانیش ئەوانەی کە بەڕاستی حەزیان لە کاری دراوی ئەلکتڕۆنیەوە ئیش ئۆنلاینە. لەما پاش ئێمە ڤیدیۆی زۆر بەسوودتر لە بەشی هەشتەمان لەناو ئەم channel ە دابەزینین، بۆ ئەوەی خەلکی هەرێمی کوردستان و کوردستان بە تایبەتی هەر چوار پارچەی کوردستان سوود لەو channel ەی ببینی. بە هیوای ئەوەی ئازیزان کە ساڵی 23 و هەروەها بەشی هەشتەم ببێتە مایەی خۆشی بۆ هەموو خەلکی جیهان، بە تایبەتی ئەوانەی لە بواری cryptocurrency کارەکەن. ئینشەڵا ئەوەی کە بە منیش بکرێت لە بەشی هەشتەما باشترین ڤیدیۆکان بۆ ئێوە upload ئەکەم، بۆ ئەوەی زیاترین سوود لەم channel ەی ببینن.